سڵاوتان لێبێ مناڵە چاوگەشەکان، ئەم کاتە و هەموو کاتێکتان شاد بێ. داپیرە هەمیشە میوانی ماڵەکانتانە بێ، هەموو ڕۆژانێکی سێشەممە لە شاشە جوانەکەی کورسات ماوەی مناڵان. هەموو کات میوانی جوانم هەیە و کۆمەڵێک مناڵی چاوگەش لێرە ئامادەن بۆ پێشکەشکردنی چیرۆکێکی نوێ. هیوادارم جێگەی سوودی هەموو لایەکتان بێ. بەخێر بێن. زۆر باشە بزانم میوانە جوانەکانی من ئەمڕۆ کێن کە لێرە ئامادەن. سەرەتا با لە تۆ دەست پێ بکەم، خۆتم پێ بناسێنە. ساڤین محەممەد. ساڤین گیان بەخێر بێی. سپاس دەکەم. دڵخۆشی ئێستا ئەمڕۆ لای منی؟ بەڵێ. زۆر باشە، چاوەڕێکی چیرۆکێکی زۆر خۆشە بۆ بگێڕمەوە نیە؟ بەڵێ. زۆر باشە، کەواتە منیش دڵە ناشکێنم، بێگومان چیرۆکێکی خۆشە پێشکەشەکەم، دواتریش کاتێک کە خۆتە بینیتەوە زۆر دڵخۆشە بینی، وانە؟ بەڵێ. زۆر باشە، کەواتە ئەدی بزانین ئەم گوڵە جوانە ناوی چییە؟ لانیسا زانامین. لانی؟ لانیسا. لانیسا، ئەو ناوە خۆشە چییە؟ کێ ئەو ناوەی ناوی پێیان وتووی؟ پورم. پورێ ناوێکی زۆر جوانە. باشە لانیسا گیان، تۆ تەمەنت چەنە؟ 8 ساڵ. 8 ساڵی، کەواتە لە پۆلی چەنی؟ دەرچووم بۆ سێ. ئەی ئافەرین، زیرەکی لە قوتابخانەیە؟ بەڵێ. ئافەرم، ئەمڕۆ چ هەستێکە هەیە پێو خۆشە کە لە لای منی؟ زۆر زۆر. زۆر باشە، منیش زۆرم پێ خۆشە کە تۆ لێرە ئامادەی، ئینجا مایکەکە بە بە هاوڕێکانە تۆش خۆو بناسێنە. من ناوم ئەنەس کاوان. ئەنەس گیان بەخێر بێی، تەمەنت چەنە؟ 12. 12 ساڵ. ئەنەس لە پۆلی چەنە؟ چوار. چوار، باشە زۆر باشە. ئەنەس ڕۆژانە بە چیەوە سەرقاڵی کە ئێستا پشووی هاوینە؟ زۆر باشە، ئەی خۆو ئامادە کردووە بۆ ماوەیەکی تر خوێندنگا کرێتەوە؟ زۆر باشە، کەواتە دڵتان خۆشە وانە؟ دەی باشە، بزانی هاوڕێکەی کەو ناوی چییە؟ ناوم کاندڵ فەهمیە. کاندڵ فەهمی، کاندڵ، باشە کاکە کاندڵ تۆ تەمەنت چەنە؟ من 10 ساڵم. 10 ساڵی. کاندڵ ڕۆژانە خەریکی چیت کە ئێستا پشووی هاوینە؟ لەگەڵ براکانمە یاریەکەم. لە ماڵەوە یاریەکەن. زۆر باشە، ئەی ئامادەی بۆی کە خوێندنگا ماوەیەکی کە کورتی ماوە بکرێتەوە وایە؟ ئامادەکاری و کردووە بۆ ئەوە؟ دڵخۆشی بە کردنەوەی خوێندنگە وایە؟ زۆر باشە، ئافەرین. ئادی بزانم ئەم گوڵە جوانە ناوی چییە؟ من ناوم ئانیە. ئانی؟ بەڵێ. ئانی گیان، ئانی گیان تۆ خوێندکاری لە پۆلی چەنی؟ دەرەچمە پۆلی پێنج. ئەی ئافە، دەرچوویت یا دەرەچیت؟ دەرئەچم. واتە ئەمساڵ کە خوێندنگە کرایە تۆ لە پۆلی پێنجە خوێنی وایە؟ بەڵێ. زۆر باشە. ئەی تۆ کاتێک کە پێیان وتی ئەچی بۆ ماوەی مناڵانی کورسات بۆ گوێبیستی چیرۆکەکانی داپیرە چیت وت؟ دڵخۆش بووم، حەزمە کردم. ئەی زۆر باشە، بێگومان منیش زۆر دڵخۆشم کە تۆ لێرە ئامادەی. زۆر باشە، کەواتە ئەمڕۆ چیرۆکێکی خۆشتان بۆ گێڕمەوە. ئەدی بزانم ئەم کوڕە جوانەمان تۆ ناوت چییە؟ هاوبەش. هاوبەش گیان، هاوبەش تەمەنت چەنە؟ 13. 13 ساڵی. هاوبەش ڕۆژانە کاتێک کە پشووی هاوین بووە خەریکی چی بوویت؟ ئایا لە ماڵەوە بوویت وەکو هاوڕێکانی کە و خەریکی یاریکردن بوو یان چوویتەتە خولەکانی؟ لەگەڵ براکەمە لەگەڵ ڕەفیقەکانمە یاریمە گرە دەرەوە. ئافەرین، زۆر زۆر باشە. بەردەوامیش لە هاوینانە زیاتر گەشت و گەڕانەکەن، زۆربەی ئەڕواتە دەرەوە بۆ شوێنی خۆش، بەڵام ئیتر ماوەی کە خوێندنگا کرێتەوە ئەبێ ئەو شتانە تۆزێک کەم بکەینەوە وایە؟ بۆچی؟ لەبەرئەوەی کە پێویستە ئیتر ئامادەکاری بکەی بۆ وانەکانە. زۆر باشە، ئادی بزانم ئەم گوڵە جوانی تەنیشت؟ ناوم لاڤینە. لاڤین؟ بەڵێ. لاڤین گیان تەمەنت چەنە؟ 12 ساڵم. 12 ساڵی. لاڤین لە خوێندنگە لە پۆلی چەنی؟ پێنج. لە پێنجی. زۆر باشە، ئەی زیرەکی لە خوێندنا؟ بەڵێ. زۆر باشە، دڵخۆشە بی کاتێک کە نمرەکان وەرەگریت و ئەنجامێکی زۆر باشە هەیە لە ناو هاوڕێکان تا مامۆساڵێ لاڤین دەرچووە، چ هەستێکە هەیە وانە؟ خۆشە وایە؟ زۆر باشە، کەواتە ئەم ڕۆژە بێ دڵخۆش بیت لە بەرەی داپیرە چیرۆکێکی خۆشە بۆ گێڕێتەوە. زۆر سپاس. دەی زۆر باشە، ئادی بزانم تۆ ناوت چیە کوڕە جوانەکە؟ ڕەهەند. ڕەهەند، ڕەهەند گیان تۆ تەمەنت چەنە؟ 13 ساڵم. 13 ساڵی. ڕەهەند هەستی چۆنە کە ئێستا لەم بەرنامەیە و لەگەڵ منا دانیشتووە بۆی کە چیرۆکی بۆ بخوێنمەوە؟ دڵخۆشم. دڵخۆشیت؟ بەڵێ. زۆر باشە. ئەی بۆچی تۆزێ پێناکەنی بۆی من زیاتر هەست بە دڵخۆشیەکە بکەم؟ ئەی ئافەرم، کەواتە منیش زیاتر دڵە خۆشەکەم بە گێڕانەوەی چیرۆکەکەم. ئەدی بزانین ئەم کوڕە جوانەمان ناوی چییە؟ محەمەد. کاکە محەمەد تەمەنت چەنە؟ 10. 10 ساڵی؟ کەواتە لە پۆلی چەنی؟ دەرچم بۆ چوار. دەرەچی بۆ چوار، زۆر باشە. ئەی ئێستا دڵخۆشی بۆی کە لە مانگی نوێ خوێندنگا کرێتەوە؟ بەڵێ. دڵ ئامادەکاری و کردووە بۆ ئەوە وایە؟ زۆر باشە کەواتە بێ بەردەوام دڵخۆش بی بە کردنەوەی دەرگای قوتابخانەکان بە ڕووتانە چونکە لە بەرۆی لە قوتابخانە فێریشتی زۆر باشە بن وایە؟ دەی زۆر باشە ئەدی بزانین ئەوەی تەنیشتیشە هاوڕێکە و تۆ ناوت چییە؟ ئەیمەن. ئەیمەن؟ بەڵێ. باشە کاکە ئەیمەن ئەی تۆ تەمەنت چەنە؟ تەمەنم دە ساڵە. دە ساڵی. ئەیمەن تۆ ڕۆژانە سەرقاڵی چی بووی لەم پشووی هاوینەیە؟ خوێندنەوە و. نەچوویتە هیچ خولێکی فێربوونەوە؟ بەڵێ چوومە. چوویتەتە خولی فێربوون زۆر باشە هەموو خولەکانی فێربوون لە هەر بوارێکا بێ هەمووی سوودی خۆی هەیە هیوادارم ئەوەی کە ئەم ساڵیش نەچووبێ لە ساڵەکانی داهاتوو لە پشووی هاوینەکانا بەشداری خولەکان بکات چونکە کۆمەڵی خولی باش هەیە لە کازیوەکانا بۆ مناڵەکان بە گشتی و بە تایبەتی ئەوانەی کە لە کاتی پشووی خوێندنان ئەتوانن پەرە بەن بە خوێندنی زیاتر و فێری کۆمەڵە شتی باشیش بن زۆر باشە کەواتە من ئەمڕۆ دڵخۆشم کە ئێوە لێرە ئامادەن و منیش ئامادەم بۆی کە چیرۆکێکی خۆشتان بۆ بگێڕمەوە باشە ئێستا ئامادەن گوێ لێ بگرن؟ بەڵێ. باشە چیرۆکی ئەمڕۆمان باس لە جوجەڵەیەکی خەمبارەکە کوڕێک هەیە ناوی ئارامە ئارام لە قوتابخانە ئەگەڕایەوە بەرەو ماڵەوە لە ڕێگا فرۆشیارێکی بینی هەموو مناڵەکان لە دەوری کۆبووبوونەوە ئەمیش زۆر بەلایەوە سەیر بوو وتی ئەبێ بزانم چی بووە بۆچی ئەو هەموو مناڵە لەو فرۆشیارە کۆبوونەتەوە بزانم چی ئەفرۆشێ کاتێک بینی فرۆشیارەکە جوجەڵە ئەفرۆشێ کە هەر یەکێکیان ڕەنگێکی سەرنجڕاکێش کرابوون یەکێکیان سوور بوو یەکیان شین بوو یەکێک سەوز و هەر یەکە و بە ڕەنگێک. ئارام کاتێک کە جوجەڵەکانی بینی زۆر دڵخۆش بوو. هەستی کرد شتێکی زۆر جوانە چونکە هەموومان جوجکمان بینیوە جوجک زۆر جوانە. ئەویش زۆر دڵی پێی خۆش بوو. بۆیە جوجەڵەیەکی بچکۆلانەی لێ کڕی و بە دڵخۆشییەوە گەڕایەوە بەرەو ماڵەوە. جوجەڵەکەی کردبووە باوەشی خۆی. هەر قسەی لەگەڵە کرد و ئەیوت، جوجەڵە گیان، من و تۆ پێکەوە ئەبینە هاوڕێی یەکتر. من لەمەودوا هەمیشە هەوڵ ئەیەم گرنگییەکی باش بە تۆ بەم، پێکەوەش یارییەکەین لە ماڵەوە. کاتێ کە گەڕایەوە بۆ ماڵەوە، دایکی بەخێراتنەوەی کرد و وتی، ئارام گیان بەخێر بێیتەوە. ئەویش بە خەندەیەکەوە وتی، دایکە ئەم میوانە بچووکەم لەگەڵ خۆم هێناوە. ئیتر دواتر وتی، دایە گیان ئەوە هاوڕێی تازەی منە. دەستیان کرد بە پێکەنین و بەخێرهاتنی میوانە تازەکەیان کرد. دواتر ئارام لەو ڕۆژە بەدواوە هەوڵی ئەیا کە گرنگییەکی زۆر بە جوجەڵەکە با. بەردەوام یاری لەگەڵە کرد و خواردنی بۆ دائەنا و ئاوی بۆ دائەنا، لەگەڵ ئەوەشا ئارام هەستی ئەکرد کە بەردەوام ئەو جوجەڵەی کڕیویەتی زۆر نیگەران و بێتاقەتە. هەستی ئەکرد بە باشی خواردن ناخوا. ڕۆژەکان تێپەڕین، جوجەڵەکە بەردەوام لاواز و بێتاقەتترە بوو. ئارامیش زۆر خەفەتی پێ خوارد، بەڵام نەیشیەزانی کە چی ڕوویاوە. لەگەڵ ئەو هەموو خزمەتەی کە ئارام بە جوجەڵەکەی ئەکرد، پێی سەیر بوو باشە بۆ ئەو جوجەڵەیە بەردەوام لاوازە؟ ناچار ڕۆیشت بۆ لای دایکی و بارودۆخی جوجەڵەکەی پێ ڕاگەیاند. دایکی کەمێک بیری کردەوە و دواتر وتی، کوڕی شیرینم، خۆ بخەرە شوێنی جوجەڵەکە و بیر بکەرەوە، بزانە تۆ بۆچی خەمباری؟ ئارامیش وتی، دایە گیان، لەوانەیە ئەو جوجەڵەیە منی خۆش نەوێ، بۆیە بەو شێوەیە بێتاقەتە. لەوانەیە ڕقی لێم بێ. بەڵام بە هیچ کام لە وەڵامەکانی خۆی ڕازی نابوو، لەبەر ئەوەی جارێکی تر گەڕایەوە بۆ لای دایکی، دووبارە لێی پرسییەوە، دایە جوجەڵەکەم بەردەوام بێتاقەتە، من چی بکەم؟ دایکیشی وتی کوڕی شیرینم. باشە پێو چۆنە ئەگەر تۆ بە تەنیا لە ژوورەکەتا دابنیشیت و نەڕۆی بۆ قوتابخانە و سەردانی هیچ کام لە هاوڕێکانە نەکەی، هیچ کەسێکیش سەردانی تۆ نەکا، نەچیتە دەرەوەی ماڵەکە و ئایا لەو کاتەیا تۆ هەست بە چیەکەی؟ ئارامیش وتی. دایکە هەست بە تەنیایی و بێتاقەتییەکی زۆرەکەم. ئایا مەبەستت ئەوەیە کە جوجەڵەکە هەست بە تەنیایی ئەکا؟ لەبەر ئەوەی نە هاوڕێیەکی لەگەڵایە و نە دایک و باوک و نە هیچ کەسێک یە بۆ لای؟ دایکیشی وتی بەڵێ کوڕەکەم، بێگومان ئەو جوجەڵەیە نیگەرانی ئەوەیە هەست بە تەنیاییەکی زۆرەکا، ئەڵێت هەرچەنە من لێرەم هیچ کەسێک سەردانم ناکا و ناشتوانم بچم بۆ لای هیچ کەسێ. هەرچەنە جوجەڵەکانی تر هەمووی هاوڕێی بوون پێشووتر بەڵام ئێستا هیچیان نابینێ. دایکی وتی باشە ئەڵێی چی ئەگەر ئێمە هەوڵی ئەوە بەین چەند جوجەڵەیەکی تری بۆ بکڕین بۆ ئەوی لەگەڵیا ببن بە هاوڕێ. دواتر ئارامیش وتی دایکە تۆ ڕاستەکەی بێگومان لەوانەیە ئەگەر من چەند جوجەڵەیەکی تری بۆ بکڕم ئەو کاتە لەگەڵیان ئەبێ بە هاوڕێ و جوجەڵەکەم بێتاقەت نابێ. بۆیە بڕیاری یا لەگەڵ دایکی بچێ بۆ بازاڕ، ئەو کاتە چوون چەند جوجەڵەیەکی تریان کڕی. کاتێ هاتنەوە بۆ ماڵەوە، جوجەڵەکە هەر بە بێتاقەتی دانیشتبوو، لە سوچێکی ژوورەکەیا بوو. ئارامیش بە هێواشی چووە بەر دەمی و جوجەڵەکانی خستە بەر دەمی جوجەڵەکەی کە پێشتر کڕیبووی. کاتێ کە بینی کۆمەڵێک هاوڕێی تازەی بۆ هاتووە، زۆر دڵخۆش بوو، یەکسەر دەستی کرد بە جیکەجیک و ڕۆیشتە لای هاوڕێکانی. لەو کاتەیا ئارام هەستی بەوە کرد، وتی من پێشتر تاوانێکم کرد، لەبەرئەوەی بە تەنیا جوجەڵەیەکم هێنا بە دیار خۆمانەوە دامنا، نە ئێمەی ئەناسی و نە هیچ کەسێکی کەش هەبووبێت بۆ لای و سەردانی بکا، نەشی ئەتوانی بچێتە دەرەوە. بۆیە دڵخۆش بوو بەوەی کە چەند جوجەڵەیەکی تری هێنا بوون بە هاوڕێ، دواتر ڕۆژانە چۆن خزمەتی ئەم جوجەڵەی ئەکرد خزمەتی هەموو جوجەڵەکانی تریشی ئەکرد هەتا وردە وردە بەرەو گەورە بوون چوون، ئیتر کە گەورە بوون هەموو جوجەڵەکان بووبوون بە هاوڕێی یەکتر و لەگەڵ ئارامیش بووبوون بە هاوڕێ. هەموو ڕۆژێک خواردنیان ئەخوارد و دانەوێڵەی بۆ دائەنان ئەویشیان ئەخوارد و ئەشچوونە دەرەوە هیچ کێشەیەکیان نابوو بەڵام ڕۆژێک لە ناکاو یەکێک لە جوجەڵەکان لە دەرەوەی قەفەسەکەی خۆی دانرابوو و ئارام کولانێکی زۆر جوانی بۆ کردبوون بەڵام یەکێک لە جوجەڵەکان ئێوارە بوو نەچوو بۆ ناو کولانەکە. لەناکاو یەکێک لە پشیلەکانی گەڕەک هات پەلاماری جوجەڵەکەی یا. بەڵام باش بوو ئارام ئاگای لێ بوو، ڕاستەوخۆ ڕای کرد بەرەو ڕووی پشیلەکە و هاواری کرد نەکەی، ئەوە جوجەڵەی منە نابێ دەستکاری کەی. پشیلەکەش لە ترسی ئارام ڕاستەوخۆ ڕای کرد. باش بوو جوجەڵەکە هیچ برینار نەبوو، پشیلەکە فریا نەکەوت بیخوا. بۆیە ئارامیش جوانتر پێچایەوە و کردیە ناو کولانەکە و دەرگاکەی لەسەر داخستن هەتا بەرە بەرە بوون بە کۆمەڵێک مریشک و کەڵەشێری جوان دواتر بەردەوام جگە لەوەی کە هەر جوچک بوون ئێستا گەورە بووبوون ئەنجا مریشکەکان هێلکەیان ئەکرد ڕۆژانە سوودیان لە هێلکەکەش ئەبینی هەتا بەرە بەرە ماوەیەکی زۆر تێپەڕی دواتر ئارام هەموویانی برد لە بازاڕ فرۆشتنیەوە، بەو پێیەش قازانجێکی زۆری کرد، لەبەرەی مریشکەکانی هەم هێلکەکەر بوون، کەڵەشێرەکانیش زۆر جوان بوون، هەمووشیان گەورە بووبوون، ئیتر بە دڵخۆشیەوە لە بازاڕ گەڕایەوە بۆ ماڵەوە و وتی دایکە هەموویانم فرۆشتووە بە پارەیەکی زۆر باش. لەو کاتەوە بڕیارییا هەر کاتێک کە ویستی جوجەڵەیەک بێنێتەوە بۆ ماڵەوە، بەردەوام هەوڵبە چەند دانەیەک بێنێ بۆ ئەوەی هیچ کامێکیان بە تەنیا بێ تاقەت نەبن. لێرەیا چیرۆکی جوجەڵەی خەمبار کۆتایی هات. بەڵام ئێمە چی فێر بووین لەمەوە؟ چیمان بۆ دەرکەوت؟ ئادەی بزانم کوا مایکەکە لای کێیە؟ ئەدی مایکەکە بێن بۆ هاوڕێکەتان. ئادەی بزانم. فێری ئەوە بین کە جوجەڵەیەکمان کڕی یەک دانە نەکڕین دووسێ دانە تریشی بۆ کڕین بۆی جوجەڵەکەی ترمان خەمبار نەبێت. ئەی ئافەرم زۆر باشە ئادی بزانم کاکە گیان. فێری ئەوە بووم کە ئارام چوو بۆ بازاڕ جوجەڵ جەک جوجگەڵەی کڕی. ئافەرم کەواتە تۆش هەوڵ ئەی وەکو ئارام بچی جوجەڵە بکڕی بۆ ئەوی بەخێوی کەیت و دواتر وەکو ئەو بیفرۆشیتەوە وایە؟ زۆر باشە ئادی بزانم دەی هاوڕێکانی کە بزانم کێی کە پرسیاری هەیە یان شتێکی هەیە لەسەری. ئارام چوو بۆ دوکان و شتانە مریشکەکەی فرۆش قازانجی زیاتری کرد. ئەی ئافەرم کەواتە لە بەخێوکردنی جوجەڵەکانە گەورە بوون و ئەو قازانجی کردو ئادی بزانین ئەم. ئارام کاتێک یەک جوچکەی کڕی هەستی کرد کە جوچکەکە. جوچکەکە زۆر غەمبارە چوو جوچکی تری وەکو هاوڕێ بۆی کڕی. زۆر باشە. هەروەها جوچکەکانیش بەیەکەوە زۆر دڵخۆش بوون و گەورە بوون. ئافەرین کەواتە لێرە ئێمە چیمان بۆ ڕوونەبێتەوە ئەها دایکی ئارام وتی خۆ بخەرە شوێنی جوچکەکە کاتێک کە خۆت ئێوە مناڵن لە ماڵەوە بە تەنیا ئەبن پێتان خۆشە هاوڕێکانتان لەگەڵتان بێ یان خوشک و براتان لەگەڵتان بێ یان بڕۆن سەردانی کەسانێ بکەن و میوانتان بێ بۆ ئەوەی بێتاقەت نەبن بەڵام ئەگەر بە درێژایی ڕۆژەکە بۆ ماوەیەکی زۆر لە ماڵەوە تەنیا بی هەست بە چی ئەکەی؟ بێتاقەتی. ئەی ئافەرم زۆر باشە ئەدی بزانم ئەم گوڵە جوانە؟ پێویستە هەموومان لەگەڵ هاوڕێکانمان و خزمەکانمانا ڕێک بین. ئافەرین بۆ ئەوەی کە هیچ کاتێ هەست بە بێتاقەتی نەکەن. بەڵێ. دەست خۆش زۆر باشە. ئادی پێویستە هەرگیز بە تەنیا نەبین بۆی بێتاقەت نەبین. ئافەرم وەکو جوجەڵەکە نیگەران نەبین و دواتر بێزاری دەرببڕین وایە؟ ئارام کولانەی بۆ کرد و. دەی دەنگە بەرزتر کە تۆزێ. ئارام کولانەیەکی زۆر جوانیان بۆ کرد و پشیلێ. پشیلەکە هات ویستی بیخوا بەڵام باش بوو. ئارام نەیهێشت. ئافەرم کەواتە زوو فریای کەوت بۆ ئەوەی کە نەیخوا دەست خۆش. فێری ئەوە بووین کە بە تەنیا نەبین. ئافەرم فێری ئەوە بوون بە تەنیا نەبن هەمیشە لەگەڵ هاوڕێکانتان یان کە میوانێکتان یا سەردانی میوانەکەن بۆ ئەوەی کە بێتاقەت نەبن لە ماڵەوە چونکە هەموو کەسێک بە تەنیا بێزارە بێ کەواتە ئێمەش وەکو جوجەڵەکە ئەبێ فێری ئەوە ببین هەمیشە لەگەڵ هاوڕێکانمانە بەردەوام ڕێک بین بۆ ئەوەی کە هیچ کاتێ هەست بە نیگەرانی نەکەین کەواتە چیرۆکی ئەمڕۆی من کۆتایی هات لەسەر جوجەڵەیەکی خەمبار ئارام هەوڵیە جوجەڵەکە بە تەنیا بەخێوکە بەڵام بە ئامۆژگاریەکانی دایکی کارێکی کرد کۆمەڵێک جوجەڵی تریشی هێنا لەگەڵ ئەوانە خزمەتی کردن و گەورەی کردن دواتر سوودی لێبینین بەوەی کە فرۆشتنیەوە لەگەڵ ئەوەشا بۆ ماوەیەکی زۆر سوودیان لە هێلکەکانیش بینی کە بەردەوام هێلکەکانیان ئەخوارد و سوودیانە بینی لێی. زۆر باشە من زۆر دڵخۆش بووم کە ئەمڕۆ چیرۆکەکەم چیرۆکێکی خۆش بوو بۆ ئێوە و سوودیشتان لێ بینی هیوادارم هەمیشە بەردەوام بن لەوەی کە گوێبیستی چیرۆکەکان ببن بۆ ئەوەی کە بتوانن سوودێک بۆ خۆتان و بۆ چواردەوریش وەرگرن باشە کەواتە مناڵە چاوگەشەکان ئەمڕۆش داپیرە چیرۆکەکەی کۆتایی هات هەتا چیرۆکێکی تر تا بەرنامەیەکی نوێی ماوەی مناڵان بەخواتان ئەسپێرم کاتێکی خۆش.